کە میوانی بەرنامەکەمانی. بەخێرهاتن سەرچاو لە خزمەتتانم. سپاس مەمنون. ئەوەندەی لەسەر ژیانی مامۆستا سۆران عەبدولکەریم خوێندبوومەتەوە لە ساڵی 1982 لەدایک بوویت، زانیاریەکەم ڕاستە؟ تەواو. تەواو. ماوەیەک لە چەمچەماڵ بوویت، ماوەیەک لە کەرکوک بوویت، دوای ئەوە لە ئاوارەیش لە دایک بوویت، دوای ئەوە لە شۆڕش بوویت. ئەو هەموو شوێن گۆڕینە چی لە ژیانی مامۆستا گۆڕیوە؟ الحمد لله رب العالمين وصلى الله وسلم على المبعوث رحمة للعالمين نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. طبعا ناخۆشە من باسی ژیاننامەی خۆم بکەم، چونکە شتێک هەیە هەمیشە ئەوم پێ ناخۆشە بڵێم من، بەڵام مادام جەنابت پرسیارت کردووە لە خزمەتانم. طبعا ماڵی باوکم و عموما کورد بەگشتی بە وەزعێکی زۆر ناهەموارا تێپەڕیوین، هەمومان زەحیە و قوربانی ئەو دەسەڵاتانە بووینە کە هاتوونە کوردیان چەوسانەوەتەوە. لە 80 کە کاتێک داوا لە باوکمەکەن ببێ بە عەسکەری ڕژێمی ئەوسا، هەڵدێت ئەڕا بۆ لادێکان، ماڵمان لە کەرکووکە بێت. باوکم بەرەو گوندێکە ڕوات نزیک گوندەکەی خۆمان، ناوی مەرخادەی سەروە، تەنیشت شاخی خاڵخەڵان. لەوێ ئیتر ئەو خەڵکە ئیستیقبالەکەن و لەوێ ژیان دروست دەکات. ئەو کاتە خوشکێکم لەگەڵ برایەکما ئەبێت، ئەوانش تقریبا ئەوەنە لە من گەورەتر نین، هەردووکیان بچووک بوونە. و من لەوێ لە ساڵی 1982 لەو ناڕەحەتیە لە فیرارکردن و لە ترس و لە بین و لە برسێتی و لە هەژاریە لەو کاتیە لە دایکە بم. ئەوەنەی پێ ناچێ من تەمەنمە بێتە 8 مانگ بۆ 9 مانگ، ئیتر وابزانم باوکم ئەگەڕێتەوە کەرکووک. کە ئەگەڕێتەوە کەرکووک ئیتر من 6 ساڵی تەمەنم لە کەرکووک لەوێ بردەسەر. ساڵی 1988 ئێمەیان تەرحیل کرد، بەڵکو خانوەکەمان لە سەحەت تەیاران بۆ گەر کەسێک شارەزای کەرکووک بێ ئەزانیە بەرامبەر ئێستای فەیلەقە، خانوەکانمانیان ڕوخان، بە زۆر ئێمەیان تەرحیل کرد. ئێمەش لە بینی هەولێر و لە بینی سلێمانی و جنوب و ئەو شوێنانەیە چەمچەماڵمان هەڵبژارد. بۆیە هاتینە چەمچەماڵ، پرۆسەی ئەنفال دەستی پێکرد. بۆیە 6 ساڵی تەمەنم لە کەرکووک بەردەسەر. ئەو کاتە خەریک بوو بچمە مەکتەب، بەڵام ئیتر ئەو وەزعە هاتە سەریا. بۆیە لە ساڵی 1988ەوە لە چەمچەماڵین هەتاکەی هەتا ئێستا. بەڵام لە ئێستاە چکە خۆم هاوسەرگیریم کردو چەند ساڵە بێ لە سلێمانی دانیشت. خۆم لە 2020 هاتوومە بۆ سلێمانی، بەڵام ماڵی باوکم و برا و خوشکەکانم هەمویان هەر لە چەمچەماڵن. کەواتە من 32 ساڵی تەمەنم لە چەمچەماڵ بردووەتە سەر. زۆر باش. مامۆستا هەر لە تەمەنێکی زووی مناڵی بوویتە ئەهلی مزگەوت، ئەگەر باسی ئەوم بۆ بکەیت. طبعا ئێمە بە وەزعێکی زۆر ناهەمواراتیە پەڕیوین. من بیرم بێت باوکم کرێکار بووە، باوکم دەستی لە ناو چیمەنتۆ و قوڕ و دار و بەردا بووە. بە ئێستاشەوە باوکم کە تەمەنێکی زۆری هەیە هەر خەریکی کرێکاریە بە ئێستاشەوە. لە گرانیەکەیە طبعا ئەو خەڵکی کە تەمەنی هەیە بیریەت لە دوای ئیتر کۆڕەوەکەوە کە هاتینەوە وەزعێکی زۆر ناهەموار ڕووی کردە کورد، یعنی ناخۆشی لە دوای ناخۆشی. ئێمە هەژاریەکی زۆر ڕووی تێکردین، ناچار ڕوومان کردە ناوچە عەرەبیەکان، ڕۆیشتین بۆ حەویجە. 2-3 ساڵ لە حەویجە ماینەوە. ئەو کات من پۆلی 5 ئیبتیدایی بووم، لەبەر هەژاری و فەقیری وازم لە خوێندن هێنا. ئیشمەکە لەناو بازاڕی چەمچەماڵ. ئەو بۆ باوکم ئیتر قەرزاری و هەژاری ڕووی تێکرد، وتی ئەبێ بڕۆین هیجرەت کەین، بڕۆین. چوین بۆ ناو عەرەب. لەوێ لەناو بازاڕی حەویجەیە شتم ئەفرۆشت. مناڵ بووم، زۆر زۆر مناڵ بووم، پۆلی 5 ئیبتیدایی بووم. ئیتر ئەوە بوو دەرفەتێکمان بۆ ڕەخسا، الحەمدللە هاتینەوە بۆ چەمچەماڵ لە 96 کە هاتینەوە. ئیتر من پۆلی 6 ئیبتیداییم تەواو کرد. کە تەواوم کرد لەو کاتەوە ئیتر بڕیارمدا. بچم ببمە فەقێ. هەر لەو کاتەوە ئیتر حوبی دین و دینداری و ئیسلامەتیم بۆ دروست بوو. سوپاس بۆ رب العالمین ساڵی 1997 اللە اعلم یەکەم ساڵی فەقێیەتیم بوو. باپیرەشت وابزانم لەمەیان ڕێنیشاندەرت بوو ئەگەر باسی ئەوم بۆ بکەیت. باپیرەم مامۆستا مەلا عەباس خوای گەورە لێی خۆش بێت ئەو پیاوە زۆر عالم و خواناس بوو هەم مامی باوکمە و هەم باوکی دایکیشمە بە حوکمی ئەوەی کەوا زۆر سەردانی ئەوانمە کرد نزیک بووم لێیانەوە. کەسایەتی باپیرەم یعنی کاریگەریەکی زۆر ڕاستەوخۆی لەسەر من هەبوو. باپیرەم وای لێکردم یعنی هەر لە دڵەوە ئەمەوت ئەبێ منیش وەک ئەو ببمە مەلا وەکو ئەو خزمەت بکەم. ئیتر لە خزمەتی باپیرەشمان سێ ساڵ دەرسم خوێندووە. بەڵێ ئێمە هەر هەر فەقێتی هەر پێمان ئەوترێ مەلازادە حوکمی ئەوەی ئێمە خەڵکی ئاوبارەین. ئاوبارە لە کۆنا پیان وتوە ئەزهەری بچووک. سەردەمانێک کە خەڵک هیچ خوێنەواری نەبووە لە حەفتاکان و شەستەکان ئاوبارە 18 مەلای هەبووە. باپیرەشم یەکێ بووە لەو مەلا عیملاق و بەناوبانگانەی کە لە دەڤەری ناوشوان و ئەو شوێنانەیە بەڵێ حوجرەی فەقێیەتی هەبووە و موفتی بووە، ئیجازەی داوە. پیاوێکی زۆر کارامە بوو، پیاوێکی زۆر زانا بوو. تەبعەن کاریگەری باپیرم لەسەر بوو. مامۆستا لەسەرەوە باسی کە ژیانتان بەگشتی سەخت بووە، بەتایبەت ژیانی مامۆستا لە تەمەنی منداڵیە زۆر سەخت بووە. لە کاتی کرێکاریشە لە منداڵیەوە بزانم پەراسوو شکاوە، ئەمە چۆن بوو؟ خۆی ڕاستیەکەی ئێمە کە لە ئێران هاتینەوە لە کۆڕەوەکەیا بیرم نیەت باوکم ئەیوو هیچم پێ نییە و ئەو کاتەشی کەوا ڕێمان کرد وابزانم باوکم 50 دیناری سویسری ئەو کاتی لە گیرفانا بوو. بیری مناڵیم زۆر تیژە، بیرم نیەت چەنێ بە موعانات و بە ناڕەحەتیا تێپەڕیوین. کە هاتینەوە بەڕاستی وەزعی چەمچەماڵ ئەوەنە ناڕەحەت بوو، کوردستان عموومەن بە تایبەت خەڵکی چەمچەماڵ چونکە خەڵکێکی یعنی قوربانی دەر و خەڵکی ئەنفال و خەڵکێکی زۆر داماو بوو لێقەوماو. لە چەمچەماڵە باوکم ڕووی لە عەلۆکە وازانم ئێستاە تۆڕە ترۆزی هێنا ترۆزی ترۆزی هێنا و شەقمانە کرد و ئیتر خوێ و ترۆزیمان پێوە کرد لە بازاڕ ئەمان فرۆشت و منیش تەرمۆزی ئاوم دانابوو لە تەنیشت سینەکەی باوکمەوە ئاومە فرۆشت بۆیە ئەو ناڕەحەتیانم بیریەت و سەردەمانێکیش لەگەڵ خاڵۆما بەقاڵیە کرد لە چەمچەماڵ شاگردی ئەو بووم یارمەتیم ئەدا جارێکیان ئیتر وتیان ئەوە شوڕتە هاو ئەها لەسەر جادەکان کە ئەوەستی ممنوع بوو بوەستی تا ئیتر وەلحاسڵ ژیانی خەڵکی هەژار و نەدار هەر ئاوا بە ناڕەحەتی ڕۆیشتووە تەنانەت کەسابەتەکەش نایەڵن بە باشی بیکەیت ئیتر وەلحاسڵ هەموو عەرەبانەکان کە ڕامان کرد منیش عەرەبانەکەی خۆم پێ بوو پاڵمەنا لەو کاتەیە قاپی تەرازوەکە لەگە کیلۆکەیا بەرەوە بوو ویستم هەڵیگرمەوە کە داچەمیمەوە عەرەبانیە تر دای لێم لە دواوە پەراسوی شکانم. بەڵێ لەو کاتەیا. ئەمە بوو کە بووە هۆی شکانی پەراسوی مامۆستا. بەڵێ یەکسەر گەیاندمیانە تەوارێکە و چارەسەریان کردم الحمدللە. لە شوێنێک ئەڵێی کە لە تەزێنە عیللەت پەڕێنە بۆ پەنجاییێ خۆت مەخنکێنە. ئەمە چیە مامۆستا؟ ئەوە ناڵێم ئەو کاتەی کە گەڕاینەوە لە لە ئێران گەڕاینەوە. باوکم خەریکی ها ترۆزی بۆمان دانا بۆ ترۆزیمان ئەفرۆشت منش لە پەنای ئەو سینیە ترۆزیە ئاوم ئەفرۆشت ئینجا ڕاستیەکەی ئا ئەوەمانەوت کە لە تەزیەنە عیلەت پەڕێنە بۆ یەک پەنجایی خۆ مەخنکێنە کەواتە ئەو کاتەی ئێمە پەرداخێکی ئاومانەدا بەچەنێ جامە فافۆنێکمان هەبوو لەسەر تەرمۆزەکە دامان نابوو بە پەنجا ینی بۆ پەنجاییەک بۆ کاتە فلس هەبوو ئا دینار هەبوو ڕوبعە دینار هەبوو بۆ یەک پەنجاییە خۆ مەخنکێنن ئەو زروفە زروفێکی خۆش بوو لەگەڵ ئەوەشا کە خەڵک نەدار بوو خەڵک هەژار بوو خەڵک لێ قەوما بوو بەڵام دڵمان خۆش بوو. ڕاست لە شوێنێک باسی فەقێیەتی خۆتەکەی لە ساڵی 1992 وابزانم کە لە پێشبڕکێیەک یەکەم بوویت. من بەڵام ویستویانە بێهیوات کەن ئەمە چۆن بووە؟ سەرەتای قورئان خوێندنم لە لای مامۆستا فاتیح سەنگاوی بوو یادی بەخێر ئێستاش لە تەمەنایە و خوای گەورە تەمەنی درێژ کات لە پیرایەکان لە شۆڕش. یان پێشبڕکێکەی قورئان خوێندن بوو؟ نا 92 ئەو کاتە تەمەنم دە ساڵ بوو تەمەنم دە ساڵ بوو یەکەم. کەس دەسم کردە قورئان خوێندن لای مامۆسای بەڕێز بم. مامۆستا عەبدولوەهابش هاوکاری بوو، ئەویش هەر لە ژیانا ماوە خوای گەورە تەمەن درێژیان کا. بەڵام کە ئەو ناڕەحەتیەمان بەسەرا هات کە چوین ئیتر بەرەو حەویجە ڕۆیشتین هاتینەوە من بووم بە فەقێ لە مەدرسە ئیسلامیەکەی چەمچەماڵ ئەو کاتە مامۆسا مەلا عومەری چراغ ڕوتە بە ڕەحمەت بێ مدیرمان بوو ساڵی 1999 ساڵی 1999 پێشبڕکێ کرا لە سلێمانی بۆ جوان خوێندنەوەی قورئان و یەکەم پێشبڕکێ بوو کەوا وەزارەتی ئەوقاف سازی کات منیش هەڵبژێردرابووم بە حوکمی ئەوەی الحمدللە یانی قورئانم ڕەوان بوو و دەنگیشم باش بوو تەقریبەن. ئەوە دوای حەز دەکەین قورئانیشمان بۆ بخوێنیتەوە. ان شاء اللە خوا بیکات. ئەو کاتە وەلحاسڵ کە هاتم بۆ ئێرە چەند برایەک کە خەڵکی چەمچەماڵ بوون لێرە ئەیان خوێن وتیان چیەکەی مەلا سۆران هەر ئاوا بەو شێوازە وەڵا هاتوومە بۆ پژی پێشبڕکێیە. ئیتر زۆر بەلایانەوە سەیر بوو یەکێک لەوانە وتی بابە ئێمە هەمانە حافزی قورئانە هەمانە پێشبڕکێی نێودەوڵەتی کردووە. ئیتر وەلحاسڵ. ئەیانویست مامۆستا بترسێنن. ئەیانویست هەر من پاشەکشێ کەم لە پێشبڕکێکە، پێشبڕکێکە نەکەم. بەڵام ئیتر الحمدللە پرۆڤەی خۆم هەر کرد، ئیتر کە یەکەم کەسیان بانگ کرد چوە سەر مەنەسەکە قورئانی خوێند، لە دڵی خۆمەوە وتم من لەو باشترم. دووەم کەس هات هەر وتم من لەو باشترم. سێیەم وتم من لەو باشترم. حسابی خۆت کردبوو. حسابی خۆم کرد. تەقریبەن 17 کەس لە پێش منەوە ناویان خوێنرایەوە هەژدەهەمین کەس منیان بانگ کرد کە منیان بانگ کرد وازانم ئێستا سوڕەتی قافم خوێند بە دەنگی ئەحمەد عەجمی خوێندم ئەدایەکی جوان جوان خوێندنەوەیکی قورئان یعنی جوان خوێندنەوەیکی زۆر جوان عریف حەفلەکە بۆ کەس نەیوت دەسێ خۆش بێ و یان ئەها وەک بڵی بارك الله فتح الله عليك چی نەوت بەس بۆ من ئەوەی وت بۆ هەموو ئەو قوتابیانی کەوا قورئانیان خوێن کەم مەجالیان دا یعنی بۆ نمونە چوار ئایەت بۆ پێنج ئایەت بەڵام من تقریبا 12 ئایەت مەجالی دام هەر قورئان بخوێنم بۆیە لە پێشبڕکێکە یەکەمم هێنا وازانم ئێستا ئەو کاتە 500 دیناری ئەو کاتیان کردە خەڵاتم لەگەڵ قورئانێکە منیش چوم لەم بازاڕی سلێمانی ئەو کاتە صحیحێکی مسلیم و پێکڕی بە شەرحی ئیمامی نەوەوی بە ڕەحمەت بێ ئەخۆ. زۆر باش مامۆستا سۆران وابزانم لە تەمەنێکی گەنج خێزانی پێکهێناوە چەند منداڵتە ئێستا؟ وەڵاهی تەمەنم گەنج نەبوو تەقریبەن 26 ساڵ بوو لە ساڵی 1000 و لا 2006 2006 پرۆسەی هاوسەرگیریم پێکهێنا ئێستا خاوەنی سێ مناڵم دوو کوڕ و کچێک. دوو کوڕ و کچێک. دوو کوڕ و کچێک. حەز دەکەی منداڵەکانیشت کوڕەکانت با بڵێین وەکو خۆت لە شەریعە بخوێنن؟ حەزەکەم دیندار بن، خواناس بن. حەزەکەم لە هەر پێگەیەکا بن خزمەتی ئەو دینە بکەن، خزمەتی موسڵمانان بکەن و ئەوەشم پێیان وتووە و هەمیشە هەر کاتێ سەفەرێکم کردووە، سەفەری عومرە، سەفەری حەج، ئەو وەسێتانەم بۆیان جێهێشتووە، بە تایبەت کوڕە گەورەکەم. وتم ئەگەر من نەمام، تکاتان لێکەم ئەو ئەو ڕێگایی من پیایا ڕۆیشتومە ونی نەکەن هەر هیچ نەبێ کەسایەتی من بپارێزن شانازی کەن بە خۆتانەوە بڵێن کوڕی مامۆسا سۆرانی مناڵی مامۆسا سۆرانی ببنە دکتۆر ببنە مهندیس ببنە مامۆستا ببنە هەرچی یەک دیندار بن خواناس بن خزمەتی نیشتیمان و ژین و دینی ئەو خەڵکە بکەن. ئەوە بەلای منەوە گرنگە. بەلای من گرنگ نییە جبە و عەمامەی لەبەرا بێت و لەناو مزگەوتا بێ. ئەوە بەلای من گرنگە موهەندیس بێت، دکتۆر بێ، بەڵام بتوانێ داعی بێت، بتوانێ خزمەتی خۆی و خاک و ژین و دینی ئەو خەڵکە بکات، بتوانێ دەستی ئەو خەڵکە بگرێ، هاوکاری ئەو خەڵکە بکات. ئەگینا لەناو سەحابەیا کەسێک نەبووە ئاوا مەعروف بێ بە مەلا و خەڵک شوێنی بکەوێت. هەمووی قسەی خێری کردووە. بلغوا عني ولو آیە. منیش هەر لە سۆنگەی ئا ئەوەوە پێیانم وتووە، وتوومە شەرت نییە وەکوو من جلی مەلایەتی بپۆشن، بەڵام با ناختان پاک بێت، هەڵگری قورئان بن، هەڵگری ئەو مەنهەجەی خوا بن، لە هەر شوێنێکا ژیانتان کرد، دەوامتان کرد، خزمەتتان کرد، بتوانن خزمەتی دینەکەشتان بکەن. زۆر باش مامۆستا لە دوای تەواوکردنی خوێندن لە وتاردان لە هیچ شوێنێک دامەزراویت وەکو فەرمانبەر یان تا ئێستا لە ئەوقاف دانەمەزراوی؟ من مدەڕیسم لە سەر بە وەزارەتی تەربیەم، سەر بە وەزارەتی پەروەردەم. ئەوە بەرەو 16 ساڵ ئەچێ من خزمەتەکەم. تقریبا و دوو ساڵیشە بێ هەر لە سلێمانیا خزمەتەکەم. پێشتر هەر لە چەمچەماڵ خزمەتم کردو. لە ئامادەی پێشڕەو. مامۆستای؟ مامۆستام بەڵێ. بەڵام وەکو خۆبەخش چۆن هەر لە مناڵیەوە لە مزگەوتا وەکو خۆبەخش دەوامم کردووە، لە دوای تەواوکردنی کۆلێژی شەریعەش هەر بە خۆبەخش دەوامم کردووە و تەقریبەن 5 ساڵیش گوتارم دا، ئەویش بە موافقەی وەزارەتی ئەوقاف هەر بە خۆبەخش بوو. تا ئێستا لە هیچ مزگەوتێک بۆ وتاردان دانەمەزراوی؟ ئەمە. وەکو دامەزراندن دامەزراندن نییە، خۆبەخش بووم، بەڵام کە هاتوومەتە سلێمانی ئەوە چوار ساڵە لە ئێستایا بێ وتارم، وتارم نییە. هیچ هۆکارێک هەیە کە هۆکارێکی تایبەت لەسەرەوەی؟ هیچ هۆکار، ئەگەر هۆکار هەبێ هەتا ئێستا هۆکارەکانیان بڵاو کردبۆوە، موافەقەم بۆ ناکرێ بە هیچ شێوازێک نابێ من وتار بدەم. ژیانی ڕۆژانەت مامۆستا وەکو وتت مامۆستایی لە قوتابخانە. بەڵێ. بژێوی ژیانیشت هەر لەسەر ئەوەیە؟ بژێوی ژیانیشم هەر لەسەر مەعاشەکەی بەڵێ. ڕۆژانە بە چیەوە خەریکیت؟ تەبعەن ژیانی ئێمە من وەکو خۆم باسەکەم وەکو مامۆستای ئاینی جیاوازە لە ژیانی خەڵک بەڕاستی. لەبەر ئەوەی کاتەکانی ئێمە بەشێکی بۆ مناڵەکانە، بەشێکی بۆ دەوامەکەی، بەشێکی بۆ خۆتە، بەشەکەشی بەشەکەی ترشی بۆ خەڵکە. لەم بینەیە من ینی ڕۆژ ڕۆژ وا هەیە ڕۆژ وا هەیە بۆ نمونە کاتم زیاترە بۆ خۆم، بەڵام ڕۆژ وایە هیچ کاتێکم نییە نە بۆ خوێندنەوە نە بۆ مطالعە نە بۆ مراجعەکردنی قورئان. جاری وا هەیە کێشەی خەڵک باشە ینی جاری وا هەیە سوڵحێک دێتە پێشەوە، کێشێکی خێزانی یەتە پێشەوە، دوو سعات سێ سعاتە بەت. ڕاست. بۆیە دابەشم کردووە بەشێک تەبان پێنج فەرزە لە مزگەوتین الحمدلله و دوای نوێژی بەیانی تەرخان کردووە بۆ مطالعەی تەفسیر و حەدیث و ئەحکامی قورئان. بەیانیان هەتا سەعات نزیکەی سەعات 7:30 مەشغوڵم بەوانەوە، مطالعەی خۆمەکەم. دوایەوە ئەچمەوە بۆ ماڵ و خۆم حازرەکەم و ئەچم بۆ دەوام. لە دەوام ئەگەڕێمەوە عادەتەن ئیتر ئیسراحەتێکی بچووکەکەین و ئیتر هەتا مەغریب من لە خزمەتی خەڵکا بم. شەوانش ئیتر جاری وا هەیە میوانە و خۆت ئەبیتە میوانی خەڵک و یان لەگە مناڵەکانە و ئیتر لە دوای سەعات یەکی دەشەوە هەر ئەچمە خزمەتی خەڵک. زۆر باش. لەم چەند ساڵەی دوایی مامۆستایانی ئاینی بە شێوازێکی بەرفراوان سۆشیال میدیا بەکار دێنن بۆ گەیاندنی پەیامی ئیسلام. مامۆستا سۆرانیش چەند ساڵێکە زۆر ناوی دێت لە سۆشیال میدیا. چۆن ئەم ڕێگایەت هەڵبژاردووە؟ طبعا زۆربەی هەرە زۆری مامۆساکان لە سۆشیال میدیا وتارەکانیان بڵاوەکەنەوە. منیش هەر وەکو ئەو مامۆسایانە وتارەکانم بڵاو کردوێتەوە. بەس من وەکو خۆم ڕاستەکەی هیچ ستافێکم نییە. ئێستا جەنابتان ستافێکتان لەگەڵایە، ستافێکی تر ستافێک گەنجە خەریکی ئینارێ و گەنجە خەریکی تەسویرەوە هەنێک خەریکی وەلحاصل ستافێکن بۆ خۆتان جەنابت پێشکەشکارەکان. بەڵێ. من هیچ کەسێک لە پشتی کارەکانی منەوە نییە، هیچ کەسێک نە تەسویر نە لە شوێنی وتی بوت کە admin یشت نییە بۆ page ەکان. هیچ کەسێکیش admin ی page ەکانم نییە. بەس ئەوەی کەوا ئێستا لە app ی تیکتۆکەوە برایەک هەیە بەس mic ەکانم بۆ وەرەگرێ بۆی نەڵێن فلان کەسە ها بۆی ئەوەی لێ دەرکرێت، ئەگینا تەواوی سۆشیال میدیاکانی من بێ admin ە و هیچ کەسێکیش نەبووە وتاری بدەمێ وتارەکانم بۆ تەسویر کات یا عەفوەن بۆ مۆنتاژ کات، خۆم دەستی پێ ئەنێم خۆم ئەچمە بەردەم کامێرەکە. بۆیە یانی ئەو ڕێگەیەم بۆچی هەڵبژارد لە کاتێکا من پیاوێکی حیزبی نیم، واتە حیزب لە پشتم نییە و هیچ ڕێکخراوێ لە پشتم نییە، کەناڵم نییە، ڕادیۆم نییە. باشە ئەوەی هەیە و نییە ئەو کامێرەیە کە لەسەر مۆبایلەکەم. زۆر ڕاست. باسی تیکتۆکت کرد مامۆستا. تیکتۆک ئەوەی ئێمە دەیبینین شوێنێکە زیاتر گۆرانی و ڤیدیۆی کات بەسەربردنە کە خەڵک بە بەردەوام لەسەرێتی بۆ کات بەسەربردن. مامۆستا سۆران ڕۆژانە لە تیکتۆک live دەکاتەوە بەردەوام ڤیدیۆشت هەیە لێ. چۆنە تیکتۆکت هەڵبژاردووە؟ خۆی من هەموو app ەکانم هەیە ڕاستەکەی. پێش بەڵام بە بەردەوامی لە تیکتۆکی live لەوێکەیتەوە. بە بەردەوامینە لە 24 سەعاتە دوو سەعاتم هەیە. خەڵک بەخۆی شایەدە. طبعا خۆم هەستمە کرد هەستمە کرد جاران کە وتارمان لە فەیسبوک بڵاوە کردەوە بینەرێکی زۆر زۆر باشی هەبوو. وردە وردە ئەو بینەرە نەما، نەم ئەزانی یعنی تەنانەت هەندێ مامۆسای ڕەفیقیشم هەیە پرسیارم لەوان کرد ئەوانش ئەیان و بە هەمان شێوە. دوایی من نەمزانی بەڕاستی ئەم ئەپی تیکتۆکە هەیە ڕاستیەکەی نەمەزانی و قسەشم لەسەری کرد چونکە هەندێ بابەتیان بۆ ناردم بابەتی زۆر ناشیاو بوو بۆ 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 خێزانی کورد بۆ خانەوادەی کوردی نابێ بە هیچ شێوازێ تەنانەت وتارێکیشم دا لەسەری ئیستاش ئەڵێم کارەساتە ئەگەر مناڵ لە تەمەنێکی بچووکا بەکاری بێنێت بێ سانسۆر و بێ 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 سەرپەرشتیار بەکاری بێنێت. ڕاستەکەی تر من ئەپێکی تیکتۆکم دروست کرد وتم بزانم چی ئەگوزەرێ لێوە وتارەکانم بڵاوەکەمەوە وتیان بینەری باشی هەیە لەوێ ڕاستەکەی چوومە ناو ڕاستە خۆکانەوە لە بەرنامی تریشا باسم کردو لایڤ یەکەم بینی گەنجێکی هەولێری بوو بەداخەوە ینی ئەم ئەم کللتورە ناشرینە ئێستاش لە ناو گەنجە هەر هەیە بەداخەوە طبعا ئەوش نەبوونی هۆشیاریکی تەواوە ئەگینا گەنج بۆچی ئەچێت جنێوەدا گەنجێکی هەولێری بوو بچکە بە زمانی هەولێری جنێوێ دا بە خەڵکی سلێمانی و چەمچەماڵ و ئەم دەڤەرە. ئیتر ئاگام لێ بوو خەڵک مایکێ نارد، بەخوا وشەی مایکم نازانی باشە، مایکێ نار قسەیانە کرد کاکە ئەویش جنێوێ دا، باشە ئەو جنێوێ دا بە ئەو جنێوێ دا بە ئەو دایانەگرت. ڕاستەکەی کۆمێنتێکم نووسی وتم بەڕێزان وەرم گرن چۆن مایک بنێرم. وەڵا ئیتر وەلحاسڵ مایکیان بۆ ناردم کە مایکیان بۆ ناردم قبوڵم کرد قبوڵم کرد گەنجێ بوو دولڕی جەنابتان جینەکانی زۆر ناشرین بوو زۆر دەمی پیس بوو ئیتر وتم من مامۆستا سۆران ومانە باوەڕی نەکرد وتی واز بێنە هەر قسەیە کرد وتم من مامۆستا سۆرانم تۆزێ ئوسلوبت هەبێت تەمەنم دوو تەمەنی تۆم هەیە عیبە جنێومەدە خەڵکی سلێمانی خەڵکی چەمچەماڵ خەڵکی هەم هاوزمانی تۆن هاودینی تۆن زۆر نەسیحەتم کرد وەلحاسڵ وتی بەچی بڕوا بکەم کە جەنابت مامۆستا سۆرانی ئەو بوو من ڤیدۆم بۆی کردەوە و ئیتر لێوە دەست پێ لێوە دەستی پێکرد ئیتر ئەو کوڕە لەو لەو دەقەیە تەوبەی کرد وتی مامۆستا ئەو وەعد بێ لەسەر دەستی تۆ من لە ژیانمە لایڤی خراپ ناکەم و دژ بە هیچ شارێ شارچێتی ناکەم ئیتر دوای ئەوە بڕیارم دا وتم من ئەگەر کاریگەری لە گەنجێکی ئاوا بکەم لە ماوەی دە دەقەیا چارەکێکا بۆ نەتوانم بچمە ناو ئەم ئەپەوە و خزبەم خزمەت بەم وڵاتە بکەم. مامۆستا لەسەر لایڤی تیکتۆک کە لایڤەکەی تۆ جاروبار ئەستێرەکان و گۆرانیبێژش دێنە لایڤەکە تۆ قسە لەگەڵ ئەکەن ئاسایی ئەمە؟ وەڵاهی نازانم بە کێ ئەوترێ ئەستێرە نازانم وەلحاسڵ. یانی ئەو کەسانەی کە دیارن لە گۆرانی بێژەکانیان. ڕاستەکەی هەتا ئێستا دووسێ گۆرانی بێژی میلی هاتوونەتە ناو لایڤی منەوە حەزیان کردووە قسەی خێریان بۆ بکەم و وازیان هێناوە الحەمدللە ئەگینا کەسێکی وا دیار و مەشهور و ئەوە نەبووە بێتە ناو لایڤەکەمەوە یا من قسەی بە شێوازی قسەی لەگەڵ ئەکەم هاتووە لوتەتی الحەمدللە مامۆستا گیان حەزەکەم لە ڕێگەی ئەم لایڤەی تۆوە ئەوە بە خەڵک ڕاگەیەنم کە من تەوبەم کردووە و داواکارم لە گوێگرەکانم لە هەوادارەکانم چیتر گوێ لە گۆرانی من مەگرن و لای خۆیان بیسەتنەوە. زۆر باش. هەندێک لە خەڵکی و مامۆستایانی ئانیش دەڵێن ئەم شێوازە گفتوگۆیە مامۆستا لەگەڵ خەڵک ئاسایی نییە بۆ نمونە پەیوەندی پێوەکرێ ئەڵێن کە پیاوێک ئەڵێ ژنی مێردارم خۆش دێ یان ئافرەتێک تەلەفۆنەکە ئەڵێ خیانەتم کردووە ئایمە ئاسایین بۆ پلتفۆرمێکی وا گشتی گفتوگۆی لەسەر بکرێن؟ طبعا تۆ کە کەسێ دێتە مایکەوە کەسێ تەلەفۆنت بۆ کە نازانی سەرەتا ئەم کەسە چی ئەڵێت باشە نازانی چی ئەڵێت یعنی لە پڕ کەسێ دێ باسی تاوانێکی خۆیەکە کە ئێمە ئەومان پێ ناخۆشەوە پێشیانم وتووە هەر کەسێک کاتە ئەم بەرنامەی ئێمەوە کێشەی خێزانی لێرە باس نەکا گوناهەکانی لێرە باس نەکا تەنانەت پرسیاری شخصیم لێ مەکەن پرسیاری سیاسیم لێ مەکەن چونکە ئەمە بڵندگۆیەکە بۆ هۆشیاری خەڵک نەک کێشەکانت لێرە زیاتر قوڵ بێتەوە ئەوەی من شاشەیەکی بچووکە ئەگینا لە تەلەفیزیۆنەکانیشەوە بەرنامەی ڕاستەوخۆمان هەیە و تەلەفۆنی خەڵک وەرەگرن لەمەی لای من باس کراوە خراپتر لەوێ باس کراوە ڕادیۆکان ڕادیۆکانی ئەم شارە ڕادیۆکانی هەولێر ڕادیۆکانی کەرکک هەموو بەیانانی ڕاستەوخۆ هەیە ئێواران ڕاستەوخۆ هەیە خەڵک پرسیار ئەکات ژن پرسیار ئەکات من بە تەبیعی وەریەگرم ئەگەر گەنجێ بێت بڵێ من کارێکی واکەم و من لێ لێوە ئامۆژگاری بکەم چکە بەڕاستی تۆ لە سەردەمێکا ئەژی ئەم سەردەمە ئەنواع خەڵکی تایە و ئەنواع جۆرە بیرکردنەوە هەیە بۆیە من ڕێگەم نەداوە بەڕاستی بەڵام هەر کاتێک ئەویش بوو بێت بە ئوسلوبێکی زۆر جوان نەسیحەتی بەرامبەرم کردوتومە لەخوا بترسە چکە تۆ خاوەن دایکی خاوەن خوشکی خاوەن ڕەنگە کچ بیت بەم تەمەنەوە. خەریکی خیانەتی لە خێزانەکەت، خیانەتی لە دین و ژینت. لێوە نەسیحەتیم کردووە. وەکو ئەگینا وەک هەر بەرنامەیەکی تر ئەمەی من ڕاستەوخۆیە، ئەوەی ئەوانش ڕاستەوخۆیە، بەڵام ئەمە لە ئەپێکی تیکتۆکەوەیە، ئەوەی ئەوان لە کەناڵێکی فەزایی و ڕادیۆیەکی ناوخۆیەوە. ئەگینا هەر یەک شتێک ئەگینا. ئێستا تۆ چۆن قسە پرسیارەکەش ئەکرێ مامۆستا جوابیان نەداتەوە؟ طبعا مامۆستا جوابیان نەداتەوە. من زۆر یعنی هەندێک لە مامۆستایانم تەنانەت یعنی دکتۆری جامیعە هەبووە پەیامی بۆم ناردووە کە واز بێنم، لە هەمان کاتا خۆی لەسەر ڕادیۆکانەوە پەیامی خەڵ یعنی ڕاستەوخۆی هەیە و پەیوەندی خەڵک وەرەگرێت. باشە ئەسڵەن ئەو پەیوەندیانی کە بۆ ڕادیۆ کرێت یا بۆ تەلەفیزۆنە کرێت هیچ کەسێک نازانی ئەم پەیوەندیەکیە، یعنی جاری وا هەیە بۆیە جنێوت پێ بدرێ، بەڵام لە ئەپی تیکتۆکەوە هەر کەسێک بێ ئەکاونتەکەی دیارە، یعنی کابرا شەرمی بەخۆی هەیە کۆمەڵی قسە بکات. بەڵام کاتێک کە لە بەرنامەیەکی تەلەفیزۆنیا کەسێک تەلەفون ئەکات کەس نازانیە سیما و مەلامحی ئەم کەسە چۆنە، بۆی هەیە بۆیە هەنێ کۆمەڵی قسەی بەرز و نزم بکا، بەڵام لە ئەپی تیکتۆک کە هەتا ئێستا لە لای من ئەوە ڕووی نەداوە الحمدللە. زۆر باش ئەڵێی گۆرانی و فۆتۆگرافی میوزیک حەرامە ئایا ئەمە بۆ فتوا کاری لیژنەی فتوایە یان کاری مامۆستایە فتوا لەسەر ئەمە دەربکا؟ خۆی ئەگەر هەر شتێ حەرام بێ حەرامە، حەڵاڵیش بێ حەڵاڵە. کاتێک کە من وتومە مۆسیقا حەرامە خۆ لە خۆمەوە وام نەوتووە. بزانە لە ناو سەحابەیە یەک سەحابە هەبووە بڵێ حەڵاڵە؟ لە ناو عولەمایانە هیچ عولەمایەکی موعتەبەر هەیە بڵێ حەڵاڵە؟ کەواتە من چۆن بڵێم چۆن بڵێم حەڵاڵە؟ ئەڵێم حەرامە. گۆرانی گۆرانی قسەیە، هەر قسەیە باش بێ وەریەگرین، هەر قسەیە خراپیش بێ وەری ناگرین. ئەی گۆرانی بێژێ یەت بەسەر سینگ و مەمکی ئافرەتە هەڵەدا، بەسەر جسمیا هەڵەدا، باشە من بڵێم حەڵاڵە؟ حتمما ناڵێم حەڵاڵە. وە لیجنەی فەتواش ئەگەر بڵێ حەڵاڵە ئەبێ بەڵگەی پێ بێ، کە بەڵگەی پێ نییە بەڕاستی. زۆر باش تا ئێستا مامۆستا گوێی لە گۆرانی گرتووە؟ وەکو ئاوا بۆ خۆم دابنیشم گوێ لە گۆرانی بگرم پەنا بەخوا ئەو گۆرانیانەی کە ئێستا هەیە نا، بەڵام ها جاری وا هەیە لە ناو پاسێکای لە شوێنێکای لە هۆڵێکای ئەوان گۆرانی لێدەن یا بە ناو بازاڕە ئاڕووی گوێت لە گۆرانیە بێ حتمما منش وەکو هەر ئینسانێک گوێم لێ بووە، بەڵام ئاوا دابنیشم و ئیتفۆن بکەمە گوێوە یا بە دیاری یا بە دیاریەوە دانیشم خوا پەنامان بە، یعنی بەم سەر و سیما و بەم یانی قیافەتەوە من دابنیشم گوێ لە گۆرانی بێژە بگرم پەناگرم بە خوای گەورە. مامۆستا هەندێک کەس دەڵێن مامۆستا سۆران لە مامۆستا توندڕەوەکانە بەڵام تۆزێک بە شێوازێکی نەرمونیانتر دەری دەبڕێ لەسەر ئەمە چ قسەیەکت هەیە؟ وەڵا نازانم تەبعەن توندڕەوێتی دیارە توندڕەوێتی ئەوەیە تۆ شتێ باسکەی دژ بە شەریعەتی ئیسلام بێت شەریعەتی ئیسلام بۆ خۆی سەماحەتە لێبوردەییە مەقامێکمان هەیە مەقامی جیهادە کوا ئیستا مەقامی ئەو جیهادە ماوە؟ مەقامی دەعوە مەقامی نەرمونیانیە ادعو إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن من لەو مەقامەیە لە مەقامی جیهادا هەموو کەسێک ئەبێ تون و تیژ بێت واغلظ عليهم ئەبێ زۆر تون بی لەسەر کافر بەڵام من لەناو مجتمع و وڵاتێکی موسوڵمانە ئەژیم ئەسڵەن ئەوانەی کە توندڕەون ڕەنگە منیان پێ هەر موسڵمان نەبێت و زۆر جار ڕەخنەی ئەوەم لێگرن ئەڵێن تۆ بۆچی خیتابەکانت ئەوەنە بە نەرمونیانیە لەسەر ئەوەش ڕەنگە تەکفیر کرابێت. لە لایڤەکانە کە باسمان کرد زۆر جار چەند کەسێک هاتوونەتە لایڤەکەی جەنابتانەوە وتویانە بە بەهۆی مامۆستا سۆرانەوە ژیانمان گۆڕاوە. جا چ هونەرمەند بێ یانی کەسێکی ئاسایی بێ ژیانی بە هەر شێوازێک بێ گۆڕاوە لەسەر ئەمە چەستێکت هەیە مامۆستا؟ واللهی طبعا یعنی ئەمە لە ناو لایڤا بێ یا لە دەرەوەی لایڤا بێت هەستێکی خۆشە چونکە لأن يهدي الله بك رجلا واحدا خير لك من الدنيا وما فيها ئەمەی ئێمە تیجارەتە بەس تیجارەتە بۆ کێ تیجارەتە بۆ کوێ تیجارەتە بۆ لای خوا تیجارەتە بۆ قیامەت. لە دەرەوەی لایڤ و لە ناوەی لایڤشا کاتێک گوێم لە یەکێکە بێ ئەڵێ مامۆستا لە ڕێگەی تۆوە هیدایەتم وەرگرتووە وا ئەزانم ئەم دنیایە هی منە وا ئەزانم ئیتر هەموو خۆشیەکانی دنیا لە دەوری من کۆبۆتەوە هەستێکی زۆر زۆر خۆشە من طبعا سەرەتای سەرەتای لایڤکردنەوەم کە لایڤم کردەوە یعنی ئومێدێکی وام نەبوو ئومێدم هەبوو کە یعنی شوێن پەنجەیەک جێ بێڵم لە ناو کۆمەڵگایە. بەڵام بەم شێوازە نا. بەڵام بەم شێوازە نەمزانی خەڵکێک هەیە. مدمینی عەرەق و دەرمانە، مدمینی کوفر و بێدینیە، لە ماڵەوە دانیشتووە بە سەعات دوو سەعات گوێی لە من گرتووە، من توانیومە کاریگەری لە ناخی ئەو کەسە بکەم، عەقیدە و بیروباوەڕی بگۆڕم. یەعنی سوپاس بۆ خوا یەعنی تەسەورم ناکرد، بەس ئیتر من هەمیشە ئەوەم وتووە تۆ کارێ بکە بۆ خوای گەورە، خوای گەورە خۆی ئەوەی تر جێبەجێ ئەکا بۆت. سوپاس بۆ رب العالمین خەڵکێکی زۆر، گەنجێکی زۆر، ئافرەتێکی زۆر لە ناوەوەی کوردستان و لە دەرەوەی کوردستانش ئیسفادەیان کردووە. من یعنی سوپاسی خواکەم کە ئێستا یعنی بەم شێوازەم مینبەرم نەماوە، یعنی مزگەوتیان لێ سەنیومەتەوە. ئەو کاتە لە ناو مزگەوتا بووم، بە ئێستاشەوە کە لە ناو مزگەوتام دەستم ناگا بە کەسێکی کافر. مەشروب خۆر لە ناو مزگەوتا نییە، دەرمان خۆر لە ناو مزگەوتا نییە. بەڵام لە ڕێگەی لایڤەکانمەوە من ئەتوانم دەستم بگا بەو کەسانە. ئەتوانی زیاتر کاریگەریت هەبێ لەسەر خەڵک. گفتوگۆم لەگەڵیانا کردووە، خەڵک گوتووەتی مامۆستا ئیستا من حالێن موعتادم، سەرخۆشم کە لەگەڵ تۆ قسە ئەکەم. توانیومە بەو شێوازە بەو حاڵەتە بچمە ماڵەکەی و بچمە ناو مۆبایلەکەی و قسەی لەگەڵا کەم. زۆر ڕاستە. بەم دوایانەش کەسێکی دیاری سۆشیال میدیا لە سلێمانی لەسەر دەستی مامۆستا گەڕاوەتەوە و وابزانم گەشتێکی عەمرەشتان پێکەوە کردبوو. بەڵێ قوربان گیان وەڵی خۆی تەبعەن خۆی هیچی لەسەر دەستی من نییە یعنی کەسێک کە خوا هیدایەتی ئەدات ئینەکە لا تهدی من ئەحببتە هیچ کەسێک یعنی بە زۆر نییە من حەزەکەم هەموو خەڵک هیدایەت وەرگێ بەڵام بە حەزی من نییە. ئەو برایە و چەند برایەکی ترش الحمدللە دیارە لایڤەکانی من کاریگەری لێیان کردو تەسیری لێیان کردو و هیدایەتیان وەرگرتووە و سوپاسی خواکەم لەسەری. مامۆستا هەر لەسەر لایڤەکان ئەوەی کە شتێکی سەیر بەسەرت هاتبێت چی بوو ئەگەر لەبیرت نەچووبێت؟ لە تەلەفۆنێک بێت یان مایکێک بێ وەکو خۆت دەڵێی. شتی خۆش و ناخۆش بەسەرم هاتووە لەو لایڤەیە باشە. تەبعەن جارێکیان یانی ئەو برایە کاک میران لەگەڵ مامۆسا کۆسارە بابەتی جنۆکە و ئەو شتانەیان باس کرد کە ئەگەر دوعایەکت دۆزیەوە لە ماڵەوە بیکە ناو ئاوە و ئاوەکە با خوێی تیا بێ ئەوانە و کاک میران خۆی هەر بۆ خۆی کوڕێکی ڕووخۆش و قسە خۆشە وەڵام مامۆسا کۆسار ئەو جنۆکە و شتە بە ترۆزی ئۆمانە هاتە پێش چاوم کە ئەبێ خوێی پێوە بکەی ئیتر ڕاستیەکەی پێکەنینێکی زۆر گرتمی ئیتر دوای ئەوەی ئەوان لە لایڤەکە ڕۆیشتن ڕاستەوخۆ برایەکات وتی مامۆسا گیان ڕەفیقێکم وەفاتی کردووە ئینجا لە خەوما ئیمشەو بە گازێکی دووتەنیەوە هاتبوو گازە دووتەنیەکە بە ڕادی بار کردبوو ئینجا لەگەڵیا کاهوی بار کردبوو خاسی بار کردبوو ئیتر بەڕاستی من لە مەوقیفێکام ئەم باسی مردنەکە و لەو لەو لاشەوە پێکەنین و یعنی هەستەکە زۆر نوعێ بوو ئێستا شەڕ ناو سۆشیال میدیا ئەو مەقتەعە هەیە یعنی ئێستاش نەمتوانی گوێ بۆ برایە بگرم لەبەر پێکەنین. زۆر باش مامۆستا هەر لەو کاتانەی کە لایڤەکەیتەوە خەڵک داوای دوعایان لێ کردووی هەبوو داوای دوعا بکەن جیا لەو مەوزوعی کێشە ئەوانە سەیرترین دوعا یان زۆرترین دوعا کە داوات لێ کرابێت چی بوو؟ تەبعەن گەنجەکان هەر داوای ئەوەکەن دابمەزرێین، کچان ئەڵێ شوو بکەین و کوڕانیش ئەڵێ ژن بێنین و الحاصل زەواج. بەڵام خەڵکێکی زۆر خەڵکێکی زۆر بەدەست نەخۆشیەوە و کێشەی خێزانیەوە ئەناڵێن. ئەو دوو جۆرە زۆر داوام لێکەن، نەخۆش و ئەوانەشی کەوا کێشەی خێزانیان هەیە و دوعاشم بۆ هەر هەموویان کردووە. وە شەوانەش وتومە خوایە گیان ڕەنگە بیرم نەبێت هەر کەسێ داوای دوعای خێری لێم کردووە ئەگەر موحتاجە دەوڵەمەنی کە ئەگەر نەخۆشە شیفای بە ئەگەر هاوسەرەکەی بۆی خراپە خوایە داوات لێکەم دڵیان نەرم کەی بەرامبەر بە یەکتری هەر کێشە و گرفتێ بێت هاتبێتە لام وتوێتی دوعای خێرم بۆ بکە دوعام بۆ کردووە ئەوانش لە گومانی باشی خۆیان ئەو داوایە لە منەکەن یعنی ئەوان پێیان وایە من کەسێکی باش بوو ئەگینا منش موحتاجم انتم الفقراء الی اللە من لە هەموو خەڵک موحتاجترم بە خوای گەورە هەموو شا ئەوەم وتووە بەس خوای گەورە لێم خۆش بێ هیچی ترم ناوێت لە دنیاشا بەس ئەوەمەوێ خوای گەورە لێم ڕازی بێت. زۆر باش چ شتێک مامۆستا سۆران زۆر دڵخۆش دەکات؟ وەڵاهی دڵخۆشی زۆرە لە یانی ئەگەر تایبەت بێ بە خۆم ئەو کاتی کە دایک و باوکم ئەبینن ئەچم سەردانیان ئەکەم یان دێن بۆ لام ئەو کاتانە زۆر زۆر دڵم خۆش یان ئەو کاتانی کە لەسەر سفرەکەین مناڵەکانم ئەبینم خێزانم لە ماڵەوە بە تایبەت ئەو کاتانە زۆر زۆر دڵخۆش و بۆ مسلمانان عموما کاتێک کە بینم خەڵک بی کێشەیە دێمە ناو مزگەوتەوە گەنجێکی زۆر لە مزگەوت بینم. کاتێک ئەبینم خەڵکێک لە مەشروب خواردن و لە بێدینی و لە سەرگەردانی و لە خیانەتی زەوجی و شەرواڵ پیسی و کۆمەڵێک کاری خراپەوە ئەگەڕێتەوە ناو دین، ئەوە زۆر زۆر دڵخۆشم ئەکات. زۆر باش ئەمە بۆ دڵخۆشیەکە. چ شتێک مامۆستا سۆران دڵتەنگ دەکات و کە وای کردبێ پێی گریابێت؟ وەڵاهی ئەم وەزعی خۆمانە، ئەم وەزعی خۆمانە جاری وا هەیە یعنی کێشەی وا یەتە بەردەسم کە بیر ئەکەمەوە یعنی ڕەنگە لە ناو حەیواناتیشا ئەم جۆرە ئەم ڕەفتارە ناشرینانە ڕوو نەدات. کاتێک ئەبینم گەنجێک هەر بە گەنجێتی لێی قەوماوە زۆر خەفەتی پێ ئەخۆم. کاتێک ئەبینم ئەو هەموو گەنجە لە کافتریا خەریکی دوکەڵ خواردنە، ئەو هەموو گەنجە لەسەر ئەو جادانەیە، جێگەی لێخۆشبوون نییە، بەڵام من لەبەر خاتر خوا ئەیبوورم، ئەزانی چی کردووە؟ 300 ڤیدۆی خۆی بە ڕووتی، بە ڕووت و قوتی باشە، بە ڤیدۆ نەک بە ڕەسم، ناردۆتی بۆ پیاوێکی خەڵک، بۆ پیاوی خەڵک. پیاوەکەش ئێستا تەهدیدە لەسەر ئەم کوڕە، هەموو ڕۆژێ ڤیدۆکانی بۆ نێرێتەوە. خەڵکێک هەیە ئامادەیە ئەڵێ لەبەر خوای گەورە لەبەر ئەوەی من ئەمەم خۆشەوێت ئەمەوێت نەکەوێتە دەستی کەسێکی نامردەوە ئامادەم ژیانی لەگەڵا بکەم. یعنی کاتی ئەو مەوقیفانە ئەبینی مەوقیفی زۆر ناخۆش. یا جاری وا هەبی ئەبینی کەسێ خاوەن شەش مناڵە، ژن و پیاوێ خاوەن شەش مناڵە، پیاوەکە خیانەتی لێی کردووە، ژنەکە خیانەتی لێی کردووە، لێی جیاوە ئەبن، یعنی مەوقیفێکی زۆر ناخۆش. زۆر ڕاست. زۆر زۆر ناخۆش. لەسەر ئەم کێشانە مامۆستا کێشەی کۆمەڵایەتی قەت کێشەیەک هاتۆتە لای تۆ لەم بابەتە کە خیانەتی زەوجی با بڵێین کە چارەسەر کرابێ یان نەکرابێ؟ وەڵاهی تەبعەن هەمووی ئەبێ تەوفیق لە لای خواوە بێ سبحانە وتعالی، ئەبێ خوای گەورە دڵی ئەو کەسە نەرم کا، بەڵام ئیتر ڕەنگە خوای گەورە ئەوەی پێمان بەخشی بێ توانی بێتم کاریگەری لە بەرامبەر دروست کەم، چ ژنەکە چ پیاوەکە تا پەشیمان بێتەوە لەو بڕیارەی. یەعنی هەمیشە ئەوەم وتووە هەموو کەسێ بێ یەعنی هیچ کەسێ بێ هەڵە نابێ کل بنی آدم خطاء پێم وتووە دڵی چ ئافرەتەکەم داوەتەوە دڵی پیاوەکەم داوەتەوە ئەشێ ئەمە دەرسێ بێ وانەیە بێ لە دوای ئەمەوە ئیتر ئەمە کەسێکی باشی لێ دەرچێ لە دوای ئەمەوە تا ئیسا خزمەتی باشی نەکردبێتی خزمەتی باشێکات و فەزاحەتیشە بەڕاستی ناڕەحەتیشە تۆ کەسێ لە ژیان تا بێت وێنەی ڕووتی ناردبێ بۆ پیاوی خەڵک یان بۆ ژنی خەڵک. فەزاحەتە بەڕاستی کاتێ تۆ لەو کەسە خۆشەبیت حەتمەن ئەجرەکەی زۆر زۆر گەورەیە و ئەم کۆمەڵگای ئێمەش ئەگەر بە هۆشیار نەیاتەوە بە هۆش نەیاتەوە و نەگەڕێتەوە سەر ئەو دینەی خوای گەورە نەگەڕێتەوە سەر ئەخلاق و ئەدەب و شەرم و حەیای کوردەواری جارانی خۆمان لە ئێستا خراپتری لێ دێت چونکە لا یأتی عام الا والذی یأتی بعده اشر منه پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم هیچ ساڵێک نایە ئیلا ساڵی دوای خۆی خراپترە. ئەگەر بێت و ئاوا خەڵک بە بەردەوامی بە خراپ سۆشیال میدیا بەکار بێنێ خراپتر خێزانەکان لێیان ئەترازێت خێزانەکان لێیان تێکەچێت ئێستا کۆمەڵی خێزان هەیە هیچی بە هیچەوە نەماوە هیچی بە هیچەوە نەماوە نە باوک ڕێز لە کوڕەگرێ نە کوڕ لە دایکێگرێ نە کچ لە برایەگری هیچ هیچ ڕێز و شکۆیەک لە ماڵە نەماوە کاریگەریەکەی چییە؟ جاران ئەمانە و چی موسەلسەلەکان ئەفلامەکان بەڵام ئێستا سۆشیال میدیایە هەموو کەسێ لە گیرفانیایەتی بڵێ ڕەش ئەیهێنێ بڵێ سپی ئەیهێنێ هەرچی بنووسە ئەیهێنێت کارەساتە بەڕاستی وایفای تا بەیانی ئیشەکات کارەساتە هەموو مناڵێ ئایپادێک و مۆبایلێکی پێ کارەساتە کچ لە ژوورێکا بە تەنیایە کچێکی دوانزە ساڵان سیانزە ساڵان تازە هەڵەچێت هەموو ئەپەکانیشی هەیە بە تایبەت سناپ هەیەتی و ئەم دایکە بێ ئەوەی بزانێت کچەکەی ئەدی بۆ کێ ناردووە ئەم سکۆرانە بۆچی ئەگرێت ئەم هەموو وێنە و ئەم هەموو ڤیدۆیە بۆ کێ ئەنێرێت بێ ئەوی لێپرسینەوەی لێکا ئەڵێ ئەلموهیم کچەکەم دڵخۆش بێت کاتێک ئەزانێ کچەکەی شتێکی کردووە بە هیچ مەلا و مامۆستا و دکتۆر و پرۆفیسۆرێ چارەسەر ناکرێت هێندە کارەساتە تۆ تەسەورەکەیت تەسەورەکەی کچ دوانزە ساڵە دوانزە ساڵە شەوکا کاتێک باوکو دایکی خەوتوە چۆتە دەرەوە لەگە کوڕی خەڵکا بردویانەتە دەرەوە کارەساتە کاکە گیان کارەساتە یعنی کچەکەت تۆ تەمەنی 16 ساڵە تەمەنی 7 ساڵە ڤەیپە کێشێت باشە نێرگەلا کێشێت لەگە خوشەکانی ئەڕوا لە کافتریا دائەنیشێت ئەم دایک و باوکە بێ ئەوەی یعنی هەڵوێستەیە بکەن باشە بڵێ ئەمە ئەمە دوو ڕۆژە بێ بە دایک دوو ڕۆژە خەڵک دێ بۆ داوای یعنی چۆن ئەبێ ئێمە ڕێگە بین بچێ بۆ ناو ئەم کوڕانە و بەڕاستی سا کوڕی وا هەیە ئامادەیە لە یەک ڕۆژێکا دەیەها کچ عەدم کات ئامادەیە هەرچی خراپە بەسەر ئەم کچەیا بیهێنێت فەزاحەتی پێ بکات لە کچێتی بخات دوایی سەرشۆڕی ناو کۆمەڵگای کە بەڵکو ڤیدۆشی کات و بڕات لە ئەم کێشانە هەبوو بێتە لای مامۆستا شتی وا هاتووە دەسەوستان وەستاوە کابرا ئەڵێ هەردوو سەرەکەی پیساییە نا نەمزانیوە دەست بەرم بۆ کوێ چارەسەر نابێ چارەسەر یعنی ئێستا حالیەن کچ. مارە ئەبڕدرێت، باشە مارە ئەبڕدرێت، شەوەکەی بۆ شەوەکەی دوو ڕۆژی پێ ناچێ هەرچی ئەو ڤیدۆ و نامانەی بۆ خەڵک ناردۆتی بۆ زاوا بۆ زاوا ئەگەڕێتەوە بۆ زاوا یەکسەر بۆ کوڕێ نێرنەوە. کوڕە هاتووە ئەڵێ مامۆستا گیان باشە ئەمە ئەمە دەستگیرانی تۆ بێ ئەمی لێ قوبوڵەکەیت؟ لێی قبوڵەکەیت؟ مامۆستا گیان من ڕەسمی ڕووتی خێزانەکەم لە لای کوڕی خەڵکە بۆیان ناردوومەتەوە تۆ بە منەڵی لێی خۆش بە بەچی لێی خۆش بم بەس پێم بڵێ. لەم نێوەندانەدا لە ناو ئەم کێشە زۆرانەی خەڵک و کۆمەڵگە مامۆستایانی ئاینی پێویستە چی بکەن؟ تەبعەن خوای گەورە مامۆستایانی ئاینی کردووە بە سەبەب بۆ ئەوەی ئەم وەزعە ڕاوەسێت و کۆمەڵێ مامۆستای خەمخۆری تر مامۆستای جامیعە دکتۆر کۆمەڵێ توێژەر و کۆمەڵێ خەڵکی خەمخۆر کۆمەڵی خەڵکی عەشایەر ئەگینا باوەڕت هەبێ ئێرە لە ئەوروپا خراپتری بەسەر هات ئەمەی ئێ لە ئێرە ڕۆ ئەدات لە ینی لە ئەمریکا و لە ئەوروپا ئەمانە چەند ساڵێ پێشتر ڕووی داوە ئێستا شتەکە نۆرمال بۆتەوە ئاسایی بۆتەوە لەوێ کچ نازانێ کێ دایکێتی بەتای نازانێ کێ باوکێتی دەیەها مناڵ هەیە لە گەڕەکە نازانێ کێ باوکێتی کوردستانی خۆمان هێشتا نەگەیشتۆتە ئەو ئەو وەزعە دایک و باوکی خۆی ئەناسێت بەڵام سەری دایک و باوکی خۆی شۆڕ کردووە پشتی براکانی شکانوە یەعنی تۆ بەس بێنە پێش چاوی خۆت خوشکەکەت کارەساتیە بقەومێنێ لە سۆشیال میدیایە وێنە و ڤیدۆی بڵاو بێتەوە تۆ چۆن ڕووی ئەوەت هەیە بڕۆیتە ناو بازاڕ چۆن ڕووی ئەوەت هەیە بڕۆیتە دەوامەکەت دەوام بکەیت کارەساتە یعنی ئافرەتی ئەم سەردەمە کچی ئەم سەردەمە ئەوانی کەوا هەرزەکار و تازە هەڵەچن بیر لەوە ناکەنەوە کاکە من برام هەیە بیر لەوە ناکەنەوە من دوو ڕۆژتر باوکم ئەچێتە ناو مەجلیس بیر لەوە ناکەنەوە لە سۆشیال میدیا ئەم شتانەی من ئەم یۆنانی من بڵاوە بێتەوە دوای حەز و ئارەزووی خۆی ئەکەوێ نازانێ ئەم کوڕە گورگێکە لە پێستی مەڕا ملی ئەشکێنێت. ئەوەنە خۆشەویستی بۆ دەربڕیوە ڕەنگە فەراغیشی هەبووبێ لە ماڵەوە بەڵام ئەوەش نابێت ببێتە هۆکاری ئەوەی کەوا سەری براکانت شۆڕکەیت و ئەم هەموو کارەساتی کە ئێستا ڕووەدات نەمانی ئەو ئیسلامیە لە ماڵەکانە. من زۆربەی ئەو کێشانەی کە یەن بۆ لای من ئەو ماڵان کەوا دوورن لە ئیسلامەوە. ئەگەر دایکێک بە ئەدەب و ئەخلاقی جوان کچەکەی پەروەردە بکات هەر لە مناڵیەوە خۆشەویستی حیجاب و باڵاپۆشی بکاتە دڵەکەی دڵی کچەکەیەوە هەر لە مناڵیەوە پەروەردەیەکی جوانی کچەکەی خۆی بکات پەروەردەیەکی جوانی کوڕەکەی خۆی بکات باوک بە هەمان شێوە ئەم مناڵە ناتوانێت دوو ڕۆژتر کاری غەڵەت بکە ئەگە بیکات زۆر بە کەمی ئەیکات بەڵام تۆ وەرە کچەکەت بە دیار مسەلسەلاتی تورکیەوە گەورە بکە. وەرە خۆت لە ماڵەوە پێکی عەرەقت دانا و ئەخۆیتەوە جاربەجارش لەگەڵ ئاوا تێکەڵی کەو بیدە کوڕەکەی خۆت نێرگەلەت داناوە لە ماڵەوە ملت ناوە بەم سۆندەیەوە جاربەجارش بیدە کچەکەت جاربەجار با ژنەکەت بیخوا جاربەجار بیدە کوڕەکەت بزانە ئەو ماڵە ئەو عایلەیە چ خانەوادەیەکی خراپی لێ دەرەچێت کارەساتە ئەم کۆمەڵگای ئێمە وای لێ بێت ئەم کۆمەڵگای ئێمە 20 ساڵ پێش ئێستا کاکە 2000 کاکە نەوەتەکان یعنی کوتلەیە بوو لە شەرم و لە حەیا. باوک شەرمی ئەکرد لە کوڕ، کوڕ شەرمی ئەکرد لە باوک، یەعنی کوڕ ئەیتوانی لەبەر چاو باوکی جگەرە بکێشێت، ئێستا باوک جگەرە بۆ کوڕەکەی داگیرسێنێ، نێرگەلەی بۆ خۆش ئەکات. باشە؟ یەعنی ئێستا باوک ئەڕوات ڤەی بۆ کوڕەکەی ئەکڕێ، بۆ کچەکەی ئەکڕێت. کاکە من شاهیدی مەوزوعم. باشە؟ کچ کچ یەعنی کاڕوا بۆ بۆ مەکتەب فەزاحەتە یەعنی تۆ ڤەیپێکی پێ ئەم دایکە ئەزانێ ڤەیپ بکێشێت. زۆر ڕاستە. مامۆستا وەکو خۆت باست کرد لە 2090 ەکاندا ئەم کێشانە ئەگەر هەش بووبێ کەم بوو بەم شێوازی ئێستا نەبوو ئەم کێشانەی ئێستا هی زۆر زیاد بەکارهێنانی سۆشیال میدیان یانی خراپ پەروەردەکردنی ماڵ و منداڵە؟ طبعا ئێمە هۆکار و فاکتەری زۆرمان هەیە یەک لەوانە نەبوونی پەروەردەیەکی جوانە لە ناو خانەوادەکان. وە دووەم نەبوونی سەرپەرشتیارێکی باشە بە دیار چاو یانی چاودێرێکی باشە بەسەر مناڵەکانەوە کاکە ئینتەرنێت زەڕوڕەتە وایفای زەڕوڕەتە هەبێت بەڵام تۆ نابێت مناڵەکانت پشتگوێ خەیت نەزانی مناڵەکەت چی بەکارێنێ نەزانی مناڵەکەت خەریکی چییە ئەمە کارەساتە بەڕاستی یانی ئیسا باوکی وا هەیە بەس خەریک مۆبایلەکەی خۆیەتی ئاگای لە مۆبایلی کچەکەی نەماوە ئاگای لە ئاگای لە مۆبایلی کوڕەکەی نەماوە کارەساتە یەعنی باوک باوک مناڵەکەی بداتە دەستی خۆیەوە کاکە پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم اللهم لا تكلني نفسي طرفة عين الى نفسي طرفة عين یعنی بۆ چاوتروکانێکیش مەمدە دەستی خۆمەوە خۆت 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 ئەبێ چاودێرێکت هەبێ خۆت ئەبێ خەڵکێکت هەبێ یعنی پەند و عیبرەتی لێوەرگری کاکە من پێویستم بە مامۆستایە پێویستم بە قسەیە جەنابیشت هەروا وفوق كل ذي علم علیم سەروی هەر عالمێکەوە عالمی پێویستێت نەسیحەتی بکات هەمومان پێویستمان بە چاودێرە بەڵام دایک وازی لە چاودێری کچەکەی هێناوە چاودێری کوڕەکەی هێناوە فەزاحەتە. دایک لە سوچێکەوە خەریکی سناپە، کچ بە هەمان شێوە، کوڕ بە هەمان شێوە، تا بەیانی باوک PUBG ئەکات. ئەزانی کێشەی خانەوادەکان لەم ڕۆژەیە چییە؟ زۆربەی هەرە زۆری PUBG لە ڕێگەی PUBG یەوە کچە ناسێ، لە ڕێگەی PUBG یەوە پیاوی ناسیوە، خیانەتی زەوجی ڕووی داوە. ئەم app انە عموما ئەگەر بە جوان بەکاری نەیەنی، وەکو بە جوان بەکاری ناهێنین، ئەوە ئەوە سەرئەنجامەکەیەتی، ئەوە دەرئەنجامەکەیەتی. زۆر باش ئەمەی پرسیاری ئەوە بکەم منداڵەکانی مامۆستا موبایل هەروە ئینتەرنێت بەکار دێنن؟ ئینتەرنێتمان هەیە لە ماڵەوە حک بە هۆکاری ئەوەی خۆم بە بەردەوام ینی ئیشم پێیەتی و مناڵەکانیشم ئینتەرنێت بەکاری هێنن بەڵام ئەوە نەبێ من بێ ئاگا بم لیان. کوڕێکی گەورەم هەیە یانی هەمیشە ئەوەم پێ وتووە وتومە هەر کاتێ چوویتە دەرەوە تۆش مامۆسا سۆرانی چونکە خەڵک تۆ ناناسێت هەر شتێ بکەی ئەڵێن کوڕەکەی مامۆسا سۆران ئاگات لە کەسایەتی خۆت بێت هەمیشە ئەوەم پیان وتووە إن الله كان عليكم رقيبا ئەگە منیش لە ماڵەوە نەبم خوا سەیرتانەکە چاودێرە بەسەرتانەوە ئەگەر شەرمێک لە خوا ناکەن شەرمێ لە خۆتان ناکەن هەر هیچ نەوێ کەسایەتی من بپارێزن حەتمەن یانی ئەوەی بە خەڵکی ئەڵێین لە ماڵەوە بە مناڵەکانی خۆمانی ئەڵێین و هیچ کەشێک هیچ کەسێکش هیچ مامۆسایەکش بێ کەم و کوڕی نابێت ئەشێت یانی من مناڵەکەم خۆم بە مناڵی ڕەنگە هەزارەها ینی شەتەحاتم دابێت جاری وە هەبوو ڕەنگە شەڕم کرد بێ سەری خەڵکم شکانەوە ڕۆژێ ئافرەتی هاتووتی مامۆساگیان گەردنم ئازاگە بە مناڵی زۆر جنیوم پێداوە قسەم پێ دوتووە دوو کوڕم هەبوو لە چەمچەماڵ سەر هەردووکیانە شکانوە بە مناڵی بیرم یەت وازانم ئێستا 88 پرۆسەی ئەنفال بوو کات باشە یعنی ئەگەر مناڵی منش سەر خەڵکی خەڵک بشکێنێت لە کۆڵان شەڕێ بکات تاوانی منی تیانە و مناڵە جیهانێکە پڕە لە پاکێتی پڕە لە جوڵە پڕە لە وزە ئەشێت مناڵەکانی منش غەڵەتێ بکەن لە مەکتەب بیکەن بەڵام من مەسئول نیم کاتێک من مەسئولم یانی فەزاحەتێکی گەورە بکەن خوا نەکەران ئەگینا ئەم وردە شەڕانە و وردە بۆڵانە لە هەموو ماڵێکا بێت لە ماڵی پێغەمبەر صلی الله علیه وسلم حەدمان نەبی بگەین بە تۆزی پێڵاوەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم کێشە و مەشاکیلی خێزانی هەبووە بەڵام بە شێوازێکی عاقڵانە هەموو کێشەکان چارەسەر کراون بۆیە هەموو مامۆساکانی تر هەموو خەمخۆرەکانی تر ئەشی کێشەی خێزانیان هەبێت کێشەی مناڵیان هەبێت یانی مناڵەکەی وەکو خۆی دەرنەچێت حتمما ئێستا من بمێ مناڵەکەم وەکو خۆم بیرکاتەوە غەڵەتم زانی چۆن ئەو مناڵە من من وەکو پارەکە بیر ناکەمەوە ساڵ بە ساڵ بە ساڵ تۆ هەرچەندێک گەورە بیت ئەزمونت زیاترە بێت ئێستا من هەنێشە وتومە لە تەمەنێکا وتومە پێ ساڵ پێش ئێستا وتومە دو ساڵ پێش ئێستا وتومە ئەگەر تەمەن بگەڕێتەوە لە ژیان مەشتی وا ناڵێمەوە. لە ژیانما شتی وا ناڵێمەوە هەنێ هەڵچوون و توڕەبوونم هەبووە جاری وایە سەیری ڤیدۆکاکەم شەرم لە خۆمەکەم هەنێ قسە کردوومە لە مەجیسا شەرم لە خۆمەکەم هەنێ ماڵ هەبووە چوومە ئەگەر زەمەن بگەڕێتەوە ئەبەد نادەمە ئەو کۆڵانەشە هەنێ کەسایەتی هەبووە لە ژیانما بەرکەوتەم لەگەڵیانە هەبووە سەفەرم لەگەڵیانە کردووە ئەگەر ژیان بگەڕێتەوە بۆ هەمیشەیی چاو دائەخەم کە کاتێ بیبینم. کەواتە تۆ هەتا گەورە بیت فێری ئەزموونە بی، فێری عەقڵە بیت. هەتا بخوێنیتەوە زیاتر شارەزا بی. هەتا لە ناو کێشە و مەشاکیلی خەڵکا بی، هەتا زیاتر دنیا بتکوتێ و بتشکێنێ، زیاتر تێئەگەیت. مامۆستا زۆر زۆر سپاس بۆ ئەم دەرفەتە، سپاس بۆ ئەم دانیشتنە. خۆشحاڵ بووین کە میوانی ئێمە بوویت لە بەرنامەی سەفەرچی ڕەمەزان. بەخێرهاتن.